هر لو چواچێوەیە داو بە مەبەستی دووپاتکردنەوەی بەڵێن و سەلماندنی وەفا و دڵسۆزی خۆیان کچان و ژنان و چالەگوانی بوارەکانی مافی ژنان لە هەولێر بڕیاریانداوە لە ڕۆژی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بە جلوبەرگی کوردی سەوزەوە بەرەو سنووقەکانی دەنگدان بڕۆن و سنووقەکان سەوز پۆش بکەن. بەو پێی لیستی 102 تاکەلیستە کە داکۆچی لە مافەکانی ژنان دەکات و ئامانجەکانیان دێنێتە دی. رەخساندنی دەرفەتی یەکسان بۆ ژنان و کارکردن هاوشێوەی پیاوان و بەشداریبوون لە ناوەندەکانی بڕیاری دەسەڵات و زامنکردنی مافەکانیان ئەرکە سەرەکیەکەی کار و بەرنامەی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدانی پەرلەمانی داهاتووی کوردستان لەم ڕوانگێشەوە کچان و ژنان و چالاکوانی بوارەکانی ژنان لە هەولێر بەڵێن دەدەن لە ڕۆژی دەنگدان دەنگیان بۆ لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن. من وەکو ژنێکی دانیشتوی شاری هەولێر پشتیوانی لە لیستی 102 دەکەم کە هەمیشە لیستێک بووە بە شێوێکی دیموکراسی. دیموکراسییانە هەوڵی داوە پشتگیری لە ژنان دەکەم. سەردەم ژنانی کوردستان بە هەموو چینی توێژەکانیەوە لە بابەتەکانی ڕۆشنبیری و فکری و بەکردنەوەی خولەکانی خۆیەوە. هیوادارم ئەم لیستە بەردەوام بێت لەسەر خەباتی خۆی و خەباتێکی شۆڕشجێڕانە بی دەنگی خۆم دەدەممە لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان داوا لە هەموو چین و توێژەکان دەکەم کە دەنگیان بێخنەسە پاڵ دەنگی یەکێتی نیشتیمانی کوردستان کە ژمارەکەی 102 و دەنگ بە کاندیدەکان نیشان چون یەکێتی نیشتیمانی کوردستان هەموو مافەکانی چین و توێژەکانی بۆ ئێمەی کورد دابین کردووە و هیوادارم هەموو دەنگیان پێ بدەن. لیستێکی ڕەوایە لیستی 102 پشتگیری خۆم دووپاتەکەمەوە بۆ نیشتان لیستی هەموو چین و توێژەکانە نافی هەموو چین و توێژەکانی هێناوەتە دی ئیشالا سەرکەوتنی بەدەست دێنێت. ئەو ساختارەی ئێستاش بەدەستمانەوەیە شەرتێکی ئەساسیە هەم بۆ مانەوە و گەشەکردن و پێشکەوتنی و سەرکەوتنی یەکێتی نیشتیمانی کوردستان بەرەو ئامانجە هەرە دوورەکانی. خزمەتکردن و داکۆکی کردن لە مافەکانی ژنان و هەموارکردنەوەی یەکسانی تایبەت بە خێزان و نەهێشتنی توندوتیژی و فراهەمکردنی ژیانێکی لەبار لە بەرنامەی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان وای کردووە کە پاڵپشتی و پشتیوانی بۆ ئەو لیستە فراوان بێت. لە ئێستاشدا بەشێک لە ژنان و کچانیش لە هەولێر هیواخوازن کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان خەباتیان لە پێناو بە جێگەیاندنی خواستی ژنان چڕ بکەنەوە و داکۆکی لە مافەکانیان بکەن لە پەرلەمانی کوردستان. یەکێتی نیشتیمانی کوردستان حزبێکی سۆسیال دیموکراتە زیاتر توانیویەتی مافی ژنان دەستەبەر بکات و زیاتر توانیویەتی پشتی ژنان بگرێت و ڕێژێکی زۆر لە ژنان بباتە سەرکردایەتی حزبەکەی. بۆیە داوا لە ژنانەکەم کە ئەم پەڕە لە دەست خەیان نەدەن و دەنگ بدەن بە لیستی 102. هیوادارم هەموو خەڵکێک دەنگی پێ بدات و لەبەر ئەوەی هەموو کاندیدەکانی گەنجن و کاندیدنەس بێتن و لەبەر ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان لەناو پەرلەمان زۆر داکۆکی کردێ. هیوادارم ئەو جارەش هەموویان داکۆکی لە مافی ژنان بکەن، بەتایبەتی لە مافی ژنان داکۆکیان کردێ. هیوادارم زیاتر پەڕە بە ژنان بدەن و ئیشەڵا سەوتێکی زۆر باش دێنی هیواد سازبوونەوە بۆ بەڕێز مامزەلال دەخوازم. ژنان و کچان پشتگیری لە لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن و هیواخوازن ئەو لیستە ببێتە تاکە لیستێک کە داکۆکی لە مافەکانی سەرزەم چینی توێژەکانی کۆمەڵگەی کوردەواری بکات. بەناز عەبدولوهاب، کەناڵی ئاسمانی، کەرکووک، هەولێر. کوردستانێکی بێکرێنشینمان دەوێت. لەسەر چەپکەگوڵی سەرکەوتن خەومان لێ ناکەوێت.